هەوڵاتیانی بەڕێزی کوردستان خزمەتکارتان لە وەزارەتی گواستنەوە و گەیاندن سەرپەرشتی بواری گواستنەوە و گواستنەوەی گشتی دەکەین لە کوردستان و هەروەها بواری کۆمیونیکیشن یاخود گەیاندن و گەیاندن بۆ تۆڕەکانی ئەنتەرنێت و هەروەها مۆبایل بە فیکست و بە مۆبایل یاخود بە جێگیر و ناجێگیر بە تەل و بێتەل و هەروەها بواری فڕۆکەخانەکان و بواری کەشناسی لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان لە وەزارەتی گواستنەوە و گەیاندن پرۆژەی کارتی زانیاری و لێدانی لەزگە و لۆگۆی ئۆتۆمبیلی تەکسی جێبەجێکرا کە لە ئێستادا نزیکەی 75% لە هەولێری پایتەخت و 70% لە دوهۆک و 38% لە سلێمانی ئەم پرۆژەیە جێبەجێکراوە دوای ئەنجامدانی باگراون چێکێکی ئەمنی لە پێناو دڵنیابوون لە ئاسایشی هاوڵاتیان و لە چوارچێوەی دانانی کاری شۆفێری تەکسی لە بواری پیشەیی و ئەمنی کارێکی دیکەی گرنگی وەزارەتمان ئەمەیە کە توانیمان خزمەتی ئەنتەرنێت خێراتر بکەین بە ڕێژەی 100% لە 1/6/2020 و نرخەکەی هەرزانتر بوو بە ڕێژەی 20% لەلایەن 70%ی کۆمپانیەکانی کاربەڕێکەری ئەنتەرنێت لە کوردستان هەروەها هەر لەم بوارەیەدا ژێرخان دانرا بۆ دەستپێکردن بە خزمەتگوزاری 5G و پێشکەشکردنی بە هاوڵاتیان لە کۆتایی ساڵی 2022 و لە کاتی ئێستادا دوو کۆمپانیا لە قۆناغی تێست تەواو بووینە و یەکێکشیان بەم چەند مانگەی دادێت دەست پێدەکات بە کارەکانی خۆی و لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان بۆ یەکەمین جار هاوڵاتیانی سەربەرزی کوردستان تۆڕی ئەنتەرنێت بە 5G-ەوە بەکاردەهێنن و هەروەها پاکێجی خێزانی بۆ هاوڵاتیان پێشکەش کرا کە لە ڕێگای ئەم پاکێجا هاوڵاتیان دەتوانن دڵنیابن کە منداڵەکانیان تەماشای ماڵپەڕی ناشایستە و دوور لە ئەخلاقی بەرزی کۆمەڵگای کوردستان نەکەن و هەروەها لە ڕێگای پرۆژەی کابلی تیشکی ئەنتەرنێتی خێرا فایبەر ئۆپتیک کابلی تیشکی گەڕێندرێتەوە نەک تەنها شارەکان بەڵکو گوندەکان و گوندەکانی سنووری کوردستان و هەروەها گەیاندنی ئەنتەرنێت بە کابلی تیشکی بۆ دام و دەستگای حکوومەت بە شێوەیەکی خێرانتر و هەرزانتر ڕێکخرا هەروەها کارێکی دیکەی گرنگ لە کابینەی نوێمدا لە ڕووی یاسایی لە وەزارەتمان جێبەجێکرا و تاکو ئێستاش بەردەوامە ئەمەیە کە ڕێخستنی کاری یاسایی کۆمپانیەکانی گەیاندن و دانی کۆمپانیای سەرپێچی کار بە دادگا و گەڕاندنەوەی شایستەی دارایی بۆ خەزینەی حکوومەت و هەڵوەشاندنەوەی ئەم کۆمپانیانەی کە پابەند نین بە یاسا و ئەم کارە بەردەوامە تاکو ئێستا 31 کۆمپانیا دراون تا دادگا 13 کۆمپانیا پابەندەی شایستەی دارایی بوون و 7 کۆمپانیا داوای یاسایی لە بەرژەوەندی وەزارەت کۆتایی پێهاتووە 11 کۆمپانیا هەڵوەشاتەوە بە بەهۆی پابەند نەبوونیان بە پێی ئەم کارانە زیاتر لە 6 ملیارد دینار گەڕاوەتەوە بۆ خەزینەی حکوومەت و مانگانە بە سەدان ملیۆن دینار لە خەرجی کەم کرایتەوە سەرپەرشتی کردنی فڕۆکەخانەکانی کوردستان ئەرکێکی دیکەی وەزارەتمانە و لە دوای هەموارکردنی گرێبەستەکانی فڕۆکەخانەکان بە ملیۆنەها دۆلار گەڕاندەوە خەزینەی حکوومەت و پرۆژەی نوێ هەروەک دەستپێکردن بە ڕێکارەکانی ئیداری و یاسایی لە پێناو دروستکردنی فڕۆکەخانی دەوڵەتی دوهۆک و دروستکردنی مەدرەجی نوێ بۆ فڕۆکەخانی دەوڵەتی هەولێر و هەروەها لە دوای تەواوبوونی وادەی یاسایی گرێبەستەکەی تەکسی فڕۆکەخانی دەوڵەتی هەولێر بەم نزیکانە نرخی گواستنەوەی تەکسی بۆ فڕۆکەخانەکان هەموار دەکرێت بە پێی یاسا و لە پێناو بەرژەوەندی گشتی و هەروەها چەندین پرۆژەی دیکە لە فڕۆکەخانی دەوڵەتی سلێمانی لە ئامادەکاریدان و کاری چڕیان لەسەر دەکرێت کارێکی دیکەی وەزارەتمان پرۆژەی هێڵی ئاسنینە کە بە هەماهەنگی لەگەڵ حکوومەتی فیدرال و حکوومەتی تورکیا کاری لەسەرکراوە و گەیشتی بە قۆناغی کۆتایی ڕەشنووسی ئیتفاقێک بۆ ئەنجامدانی هێڵی ئاسنی لە بەندەری فاو بۆ کوردستان و لەڕێی کوردستان دواتر بۆ وڵاتی تورکیا کە دەروازەیەکی گرنگە بەرەو جیهان و هەروەها لەگەڵ کۆمپانیای تێمبرۆک بەریتانی لە قۆناغی کۆتایی گفتوگۆ داین دەربارەی پرۆژەی هێڵی ئاسنین و هەروەها چەندین کاری دیکە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی ئاوادانکردنەوە هاوڵاتیانی بەڕێز هەروەها لە پرۆژەی سیتی پاس کە پرۆژەیەکی گرنگی وەزارەتمانە لەبارەی ڕێخستنی گواستنەوەی گشتی لە نێو شارەکاندا کارەکەی لەسەرکراوە و دیزاین تەندەری تەواو کراوە و ئامادەکراوە بۆ وەبەرهێنان کە پرۆژەیەکی خزمەتگوزاری گواستنەوەی گشتی گرنگە بۆ هاوڵاتیان کە بە شێوەیەکی سەردەمیانە دەبێتە هۆی کەمکردنی جەنجاڵی و قەڵەباڵغی لە نێو شارەکان و هەروەها هۆیەکی سەرەکی دەبی بۆ پاراستنی ژینگە و کەمکردنی دەردانی گازی ژەهراوی کە زیان بە ژینگە دەگەینێت لە بواری کەشناسیدا کە ئەرکێکی دیکەی وەزارەتمانە کە تا ساڵی 2003 تەنها 6 وێستگەی کەشناسی کلاسیک لە هەرێمی کوردستان هەبوو بەڵام لە کابینەی نوێم دوو کەواتە لە ئێستادا 34 وێستگە هەیە کە 27یان ئۆتۆماتیکن لەگەڵ 10 ئامێری پەیوانی باران و 9 وێستگەی پەیوانی بوومەلەرزە هەموو
روجك پیش بینی 48 کشمیری ده هاتو کش ناسی و بمنارزه دکریتو پیشکش به حولاتیان دکریت. دستی مندوبونی هاوکارانی برایزم فرمانبرانی وزارتی گواستنه و گاندن دکوشم به بی مندوبونی ایوی دلسوز و مندونه ناز هیچ اگلم کارانه ندهاته دی. لسالیه دی سیمی کابینه کمان امی دوپاد دکموا که خزمتکاری همو تانم تاکو پیکا و همو من باشتری خزمتگوزاری به حولاتیانی سربرزی کردستان پیشکش بکن. خزمتکارتان آنو جوهر عبدالمسیح عبدوکا وزیری گواستنه و گاندن.